شبان نجا جرى إيرو بريالك وعمار حكيم سويك جواتا بلندا إسلامي العراقي سردان باجار سليماني بكي جلو في سردان برف كيف جش نهاد شيء جنب يامنرما هي من محمود لسليماني هي من دباش عمار الحكيم جيشو تسليماني زانياري لسر أو سردانا بەڵێ هەکار ئەمار حەکیم لە کاژمێریەکە و گەشتە سلێمانی لە فڕۆکەخانی دەوڵەتی سلێمانی و سەرەتا لە چوارچێوی سەردانەکەیدا سەردانی تاڵەبانی کرۆ لە دەباشان لەوێ دیداری لەگەڵەوە ئەنجام داوە دواتر کاژمێر 4 سەردانی مەکۆی سەرەکی بسوودنەوەی گۆڕانی کرۆ لە شاری سلێمانی لەگەڵ جەلال جەوهەر ڕێخەری ژووری پەرلەمان و حکوومەتی بسوودنەوەی گۆڕان کۆبووەتەوە کە کۆبوونەکە دوو قۆڵی بووە و لە ئێستادا من لە بەردەماڵی کۆسەد ڕەسوول عەلی جێگیری سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان بڕیار وایە پێش کاژمێر 7 ئەمار حەکیم بێتە ئێرە لەگەڵ کۆسەد ڕەسوول شتا کۆبێتەوە بەشێک لە ئەندامانی مەکتەبی سیاسیش بەژای لە کۆبوونەکەدا دەکەن دیارە کۆبوونەکە بۆ ئێوارەخوان و دوای ئەوەش کۆبوونەوە دەکات لەگەڵ کۆسەد ڕەسووڵە سەردانەکە ئەمار حەکیم ئەوانەی کە کردوێتی تا ئێستا قسەکردن بۆ لەسەر بارودۆخی سیاسی ئێستای هەرێمی کوردستان و بارودۆخی عێراق بە شێوەیەکی گشتی بەڵام سەردانەکەی تا ئێستا بەم شێوەیە کەواتە لەگەڵ یەکێتی گۆڕان لەگەڵ گۆڕان کۆبوونەکەی کرۆ لەگەڵ یەکێتی شتا کۆ دەبێتەوە بەڵام من قسەم لەگەڵ ئەندامانی مەکتەبی سیاسی کۆمەڵی ئیسلامی و یەکگرتووی ئیسلامی کرد لەگەڵ ئەوان کۆ دەبێتەوە یاخود نا ئەوان دەڵێن تا ئێستا ئاگدار نەکراونەوە کە لەسەرەوەی کە ئایا ئەمار حەکیم لە سلێمانیش لەگەڵ ئەو دوو لایەنە ئیسلامیشدا کۆ دەبێتە یان نا بەڵام پێدەچێت ئەمار حەکیم بچێتە هەولێر لەوێ لەگەڵ بارزانی بە پێوە زەنەرەنی کە تا ئێستا هەن ئەوەیە کە دەچێتە هەولێر لەگەڵ بارزانی کۆ دەبێتەوە و پێدەچێت لە چوارچێوی کۆبوونەکەی لەگەڵ بارزانیدا لەوێش لەگەڵ محەممەد فەرەج ئەمینداری گشتی یەکگرتووی ئیسلامی کوردستان و هەروەها عەلی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی کوردستان کۆبێتەوە بەڵام ئەم دوو سەکردەی ئەم دوو لایەن ئیسلامیە تا ئێستا باس نەکراوە بەڵام ئەندامی مەکتەبی سیاسی خۆیان دەڵێن ئەگەر بچێتە هەولێر ئەوە کۆبوونەکەی دەباتە هەولێر لەگەڵ کەسی یەکەمی ئەم دوو حەزبدا دەکرێت ئەوەی کە تا ئێستا زانیاری هەیە بەم شێوەیە بەڵام بەڵێ من لە زانیاری لە زانیاریەکە ئێمە گەڕینەوەلات پێم نێرمان هێمن محمود لە شاری سلێمانی هەژمارێکە ڕۆژنامەوانین بیانی